سڵاوتان لێبێ خۆشەویستان ئێرە ناحیەی بازیانە لە چواردەوری من کۆمەڵێک کارگە هەیە کە ڕۆژانە کاری تیاکەن بەڵام ئەوەی جێگەی داخە ئەم کارگەیانە ڕۆژانە کۆمەڵی دووکەڵ لە کاتی کارکردنیانە بڵاوە بێتەوە کە زەرەری یەکەمی بۆ هاوڵاتیانی ئەم ناوچەیە ئێمە ئەمڕۆ هاوڵاتیانی ناحیەی بازیانە دوێنین لەسەر ئەوەی ئایا کارگەکان و پیسی و دووکەڵی ئەو کارگانە تا چەند زیانی بۆ ناوچەکەیان هەبووە و ئایا تا چەند سوودمەند بوون لە هەلی کاری ئەو کارگانە کە لە چواردەوری ناحیەکەیە. ئێمە ئەمانە و چەند پرسیارێکی تر لە هاوڵاتیانی ناحیەی بازیان ئەکەین، ئێوەش لەگەڵمانا بن. دووکەڵ و پاشەڕۆی ئەو کارگانە تا چەندێک کاریگەری خراپی لەسەر کەشوهەوای ناحیەی بازیان هەبوو؟ وەڵی زیانێ زۆر زۆریە بەیانیان خاسم بەیانیان چاو چاو نابینم جادەیە. کورە ئارەوەڵا بۆ خەڵکی بازیان هەیە تێ بڕۆ تۆ موبەری داڵەکەی هەرچیەک ئەڵەکەی هەموو یەتە ژوور هەرچی خاز و پیسی و مەعمەلانەی هەموو یەنێتە ژوور. بڕۆ چی لە نەخۆشخانەی هیوا هەچی شێرپەنجەی هەمووی خەڵکی بازیانە تیایە. کاریگەری لەسەر ناوچەکە بووە ژینگەی تەواو پیس کردووە. ئێستا بڕۆ هەمووی سنگی تەواو نییە لە ڕووی تەندروستیەوە هی ئەو مەعمەلە ئەو مەعمەلان لە دووی شەوە فلتەراناکەنەوە سارەیە غەسل کە بیشۆرە لەبەر دەرگاکەدان یان لە ماڵەدان بەیانی هەر سەرۆسی جامەکە کە ئەونی تۆز لەسەرە. هەوای ژینگە پیسیەکەی بۆ ئێمەیە ئەزانی چۆنە پارەکەشی و سەرمایەکەشی بۆ حکومەتەکەی و بۆ پیاوە دەوڵەمەندەکانە. بەراورد کراوە لەگەڵ ناوچەکانی تری هەرێمی کوردستانە بە نسبەی 80 بۆ 90 ڕێژەی شێرپەنجە لەم شارەیە زۆر زۆر بەرزترە. بەڕاستی یعنی کەشوهەوای بازیانی پیس کردووە ئێستا حەزەکەی یەک دەقە خۆت بشۆ دوای پێنج دەقە دەموچاوت هەر تۆز و خۆڵە. ئەوان کاکە پارە دەنە حکومەت کاکە پارە دەنە حکومەت بۆی کەوا بڵین باسی نەکرێ ئەنایسەوە تا فیلتەر فیلتەر کوا ئیشەکە بە شەوان هەمووی دوکەڵە. ژیانمان حەرام بوو خۆڵ و تۆز ئەم میللەتەی کوشتووە و کەش و هەواکەی سەرخانوەکان هەر داگری. ئەو کارگە زۆرانەی کە لە بازیان هەن ئەمە لە شوێنەکانی تری کوردستان کەمترن بە بەراورد بازیان کۆمەڵێکی زۆر کارگە هەن تا چەند زیانی هەبوو بۆ کەش و هەوا و تەندروستی خەڵکی ناو ناحیەی بازیان؟ وەڵی زیانێ زۆر زۆریە بەیانیان خاسم بەیانیان چاو چاو نابینم جادەیە زیان بەڵێ هیچ فیلتەرێ بەکار نایەنن لە سەعات دووی بە شەو بەدواوە هەموو فیلتەرەکان ئەکەنەوە تەواوەتی بازیان بێتامە. لە سەعات دووی شەوە باست کرد فیلتەر ئەکەنەوە؟ بەڵێ فیلتەرەکان بە تەواوەتی ئەکەنەوە. یانی دووکەڵە پیسەکە ڕاستەوخۆ بڵاوە بێتەوە؟ بەڵێ ڕاستەوخۆ بڵاوە بێتەوە لەو جادەیەوە سێکە بان بازیان تەم ئەیگرێ بە تەواوەتی بەڵێ بە دوای ژینگ ئەو دووکەڵەوە. باشە ئەمە زیانەکەی بەڵام خەڵکی بازیان گەنجی بازیان تا چەند سوودمەند بووە لە ئەو کارگانە کە لەوێ هەلی کاری بۆ بڕەخسێن ئیشی تیا بکەن؟ وەڵایی بە تەواوەتی هین نییە هەمووی خەڵکی بیانی زۆر ئیسفادەی لێکا وەک لە خەڵکی بازیان. یانی خەڵکی بازیانی کەمە تیایە؟ بەڵێ زۆر بە کەمی. ئێوە ئاگادارن یان چوون سەردانی شوێنەکە بکەن بزانن خەڵکی بیانیش؟ نا سەردانمان نەکردووە لەبەر من ئیشم بەوێ نەبووە تا سەردانی کەم. باشە چ داواکارییەکتان هەیە بە جۆرێک کە مادەم دووکەڵەکەی یە بەسەر ئێوە چ داواکاریتان لەو کارگانە هەیە چۆن بێ کە سوودێکی بۆ ئێوەش هەبێ؟ وەڵی من داواکاریەکەم وەیە فیلتەر بەکاربێنن فیلتەر بەکاربێنن بەڵێ ژینگە تەواوەتی پیس بوو. باشە حکومەت تا چەند چاودێری ئەو کارگانە کاک لە ڕووی تەندروستیەوە؟ وەڵی چاودێری کوا چاودێری نییە بە هیچ شێوەیەک نا ڕاستە وەکتر نایکەنەوە لە دووی شەو بەدواوە بە تەواوەتی دووکەڵەکە بەردەنە سەر ئەم خەڵکە یانی ئەو کاتێک کە کەس دیار نییە لەو کاتە بەڵێ بەڵێ لە سەعات دووی دووی شەو بەدواوە چاوەڕێ ئەوواکەن هەورێک بارانێ شتێ بارێک ڕێکارێک دووکەڵەکە بە تەواوەتی بکەنەوە. وەکو گەنجێکی ناحەی بازیان بوونی ئەو کارگانە لە چواردەوری بازیان تا چەند زیانی بۆ کەش و هەوای ناوبازیان هەبوو؟ وەڵایی بۆ کەشوهاکەی کەشوهای بازیان زۆر پیسە لە ڕووی کەشوهاکەیەوە. تەندروستیەوە کاریگەری تەندروستی خراپی هەبووە لەسەر خەڵک؟ سەرەتان لە بازیان هەر زۆر زۆرە ئێستا بڕۆ هەمووی سنگی تەواو نییە لە ڕووی تەندروستیەوە هی ئەو مەعمەلە ئەو مەعمەلان لە دووی شەوە فلتەرا ناکەنەوە سارەیە غەسل کە بیشۆرە لەبەر دەرگاکەدان یان لە ماڵەدان بەیانی هەر سەرۆسی جامەکە کە ئەونی تۆز لەسەرە. بەهۆی پیسی و دووکەڵی و کارگا نەوێت لەسەری. ئارۆڵا. باشە خەڵکەکەش ئەو هەوایە هەڵەمژن وەکو باست کرد لە دوو شەوە فیلتەرەکان لابەن هۆکاری چیە یان حکومەت بۆ چاودێری ئەو حاڵەتە ناکات؟ وەڵا ئەوە لە حکومەت پرسە حکومەت کوا حکومەت ماوە. باشە ئەمە وەکو زیانی ئەم کارگانە بەڵام وەکو سوودی خەڵکی بازیان گەنجی بازیان تا چەند سوودمەند بووە لەو کارگانە کە هەلی کاریان بۆ بڕەخسێت؟ وەڵای گەنجی بازیان هیچ لێ سوودمەند نییە زۆری ئەوەی دەستی بڕوا لەوێ تاعین بووە ئەوەشی دەستی نەڕوا لەوێ تاعین نابێت چونکە عارەبەکە بە هەرزانتر لەوێ ئیشەکە کوردەکە بۆ پارەی ئیش ناکە. واتە زیاتر بیانی لێیە؟ ئارۆڵا. باشە خەڵکی بازیان تا ئیستا خۆیان نەچوون داواکاری بکەن یان خۆیان نەهاتوون ناونووسی گەنجی بازیان بکەن بۆ ئەوەی سوودی لێ شتی وا هەر نەبووە لە چەند ساڵە ئێمە لە بازیان ئێمە لە نەوەتەکان و لە بازیان شتی وا هەر نەبووە. باشە داواکاریتان چییە تۆ وەکوو گەنجێک وەکوو ئەو گەنجانەی کە هاوڕێتن؟ وەڵاهی من ئەوەم گەنجی بازیان تا هەمووی بێ ئیش سێ ناو بازاڕەکە با لەو معامەلانە دامەزرێ. باشە باسی ئەوەت کرد وتت ئەگەر کەسێک بناسی ڕەنگە وەربگیرێ واتە ئەویش بە واستە و واستەکاریە ئاروەڵا واسیتەوە نەبێت تا سێ ئەو گەنجانە کە هەموو لەناو ئەم بازاڕایە هیچی ئیشی نییە ئەبێ یەکێ بناس. دووکەڵ و پاشەڕۆی ئەو کارگانە تا چەندێک کاریگەری خراپی لەسەر کەشوهەوای ناحیەی بازیان هەبوو؟ وەڵی زیانێ زۆر زۆریە بەیانیان خاسم بەیانیان چاو چاو نابینم جادەیە. کورە ئارەوەڵا بۆ خەڵکی بازیان هەیە تێ بڕۆ تۆ موبەریدە ئاڵەکەی هەرچیەک ئەڵەکەی هەموو یەتە شوور هەرچی خاس و پیسیە و مەعمەلانەی هەموو یەنێتە شوور. بڕۆ چی لە نەخۆشخانەی هیوا هەچی شێرپەنجەی هەمووی خەڵکی بازیانە تیایە. کاریگەری لەسەر ناوچەکە بووە ژینگەی تەواو پیس کردووە. ئێستا بڕۆ هەمووی سنگی تەواو نییە لە ڕووی تەندروستیەوە هی ئەو مەعمەلە ئەو مەعمەلانە لە دووی شەوە فلتەرا ناکەنەوە سارەیە غەسل کە بیشۆرە لەبەر دەرگاکە دانێ یان لە ماڵە دانێ بەیانی هەر سەرۆسی جامەکە کە ئەونی تۆز لەسەرە. هەوای ژینگە پیسیەکەی بۆ ئێمەیە ئەزانی چۆنە پارەکەشی و سەرمایەکەشی بۆ حکومەتەکەی و بۆ پیاوە دەوڵەمەندەکانە. بەراورد کراوە لەگەڵ ناوچەکانی تری هەرێمی کوردستانە بە نسبەی 80 بۆ نەوەتی ڕێژەی شێرپەنجە لەم شارەیە زۆر زۆر بەرزترە. بەڕاستی یانی کەشوهەوای بازیانی پیس کردووە ئێستا حەزەکەی یەک دەقە خۆت بشۆ دوای پێنج دەقە دەموچاوت هەر تۆز و خۆڵە. ئەوان کاکە پارە ئەدەنە حکومەت کاکە پارە ئەدەنە حکومەت بۆی کەوا بڵین باسی نەکرێ ئەنایسەوە تا فیلتەر فیلتەر کوا ئیشەکە بە شەوان هەمووی دوکەڵە. ژیانمان حەرام بوو خۆڵ و تۆز ئەم میللەتەی کوشتووە و کەش و هەواکەی سەر خانووەکان هەر داگری. وەڵایی جا خۆ من بەدری کابرا دەڵێ نە دکتۆر بوو نە کەس ناسیم بەڵام چۆن هەموو ژینگەیەک کە پیس بوو ژینگە پیس دەکا وەنیە بەڵام هەوای ژینگە پیسیەکەی بۆ ئێمەیە ئەزانی چۆنە پارەکەشی و سەرمایەکەشی بۆ حکومەتەکەی و بۆ پیاوە دەوڵەمەندەکانە. مەبەستت چیە کە ئەڵێی هەوای پیسەکەی بۆ ئێمەیە و قازانجەکەشی بۆ خەڵکی دیکە؟ مەبەستەکەم ئەوەیە ئێمە چەند ساڵەیە لەم مجەمەعەیداین ئەوەڵ جار وتیان دەبێ مجەمەع وێران بکرێ بڕۆنەوە بۆ لادێکان یان بۆ ئەم لەوەلا ئێ نەڕۆشینەوە باغیان دا بە مجەمەعەکەی ئەقاریان دانێ ئێسێش نیوەی مجەمەعەکەی خۆڵ و قوڕ و ئاوە پێیدا دەڕۆین زستانان نە خۆمان نە سەیارەمان نە منداڵمان هیچ دەوری نییە ئەم بەروبوومەی لە بازیانە لە هەر وەڵاتێکە بێ بازیان دەبێ ببێ بە ئاڵتون جادەکەی مەکتەبی خەستەخانەی تێگەشتی پێداویستی خەڵکی کە خزمەتگوزاری بڵێین بە هەر شێوەیەک یان بە دامەزراندن یان هەلی کار بۆ خەڵک بڕەخسێنی. باشە باسی ئەوەت کرد بازیان لە ڕووی خزمەتگوزاریوە ئەوەشی بۆ نەکراوە ڕێگەی جادە و بان بۆی خەستەخانە. کراوە ناوبڕ ناوبڕە وەکو قیر و شۆستە ناوبڕ ناوبڕ کراوە. باشە ئەی بوونی کار یان هەلی کار بۆ گەنجەکانی ناو بازیان لەو کارگانە تا چەند ڕەخساوە؟ هەر نەڕەخساوە بەس بۆ ئەجنەبیە بۆ کورد نییە. بۆ عەرەب و بۆ ئەجنەبیەکەیە بۆ ئەجنەبیەکان زیاتر لەوێ کار بەڵێ گەلێک زیاترن بۆ کورد هەر لێی نییە ئەگەر لێشی بێ بە واسیتەیەکت ببێ زۆر واسیتەت ببێ ئەوە خەڵکێکی کوردی تێدا ئەگەر واسیتەشت نەبێ هەر تێیدا نییە. باشە کەواتە ئەگەر واسیتەت بۆ نمونە نەبێ گەنجێک کە بڕوا داوای کار بکا لەوێ چۆن جوابی ئەدەنەوە چۆن وەڵا وەک کەسێک کە دەمری ئەلەوێ کرم و مێرو و مار و مێشولە لێی دەدا ئاوامان لێ بەسەر هاتووە. باشە داواکاریتان چییە وەکو دا چەند جارمان داواکاری بوو داواکاری کەسەی لێمان بپرسی داواکارێکە کە بڵین ئەوەیە بێ لێت پرسی بڵێ ئەچ نوقسانە بابەت کرد کەس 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 گوێ لە کەس نەکردووە هەتا قیرمان ڕۆنیوەی بازیان قوڕە ئەوە یەک دوو هەمینیش چۆ ئەم بازیانەی ئێمە ئاخر لە هەر شوێنێکی نەبێ دەبێ ببێ بە ئاڵتون وەنیە دەبڕۆ پار ناپێران ماڵی هەژدە هەزار دینارە لێسانی تیان کارەباتان بۆ دەکەین بە بیزەم پێڕ بیست ئەمپێڕەکەشیان نەداینێ تێگەشتی مۆلیدەکە وەک جاری جاران بۆتە ناوێکی باب و باپیری لە قونێمان نابێتەوە مۆلیدەکە ئی کێیە ئی سەرمایەدارەکانە خۆی پیاوە فەقیرەکەی نییە ئەنجا ئەسکا هەڵی دەکا و ئەسکا هەڵی ناکا ئەنجا هەڵدەستی نییە هەموو مانگان پانزە هەزار و شانزە هەزار و حەڤدە هەزار و میللەتی قوڕبەسەر ماڵ وێرانە چ بکا گوێ لەبێ کێ گوێ لە کوێ دەگری ئەوەی پێی گەشتە بوارێ بۆ خۆی هەموو شتێکە ئەوەی نەشگەیوەتە بوارێ ئێک بە نەوەی نوێوە و ئێک بە گۆڕانەوە هەمووی درۆیە هەمووی بۆ گیرفانی خۆی هاوار دەکات لەگەڵ میللەتی نیە کەس. ئەو کۆمەڵە کارگە زۆرەی کە لە بازیان و ناحیەی بازانی هەیە لە شوێنەکانی تری کوردستانا نییە تا چەندێک دووکەڵ و پاشەڕۆی و کارگانە کاریگەری تەندروستی و کاریگەری کەش و هەوای لەسەر خەڵکی بازیان هەبوو؟ وەڵایی برا بەڕێزەکەم هەموو ئەوە پێشتریش باسمان کردبوو هەر لەگەڵ خەڵکا باسمان کردبوو. کەناڵی کەش هاتووە هەر زۆر زۆر لە سا تقریبان 80 بۆ 90 تەسیری زۆر زۆرە چونکە تۆ شەوانە باسا بە ڕۆژ دیار نییە ئەم پاڵەوەگانە هیچ فیلتەرێکی پاکنیان نییە و دووکەڵە ڕەشایی و پیسیە فڕێباتە دەرەوە بەڵام فیلتەر بەکار نایەنن هیچی بەکار نایە بەکاری بێنە شەو هەم ئاسمانی بازیان هەر ڕەشیەکە و تەواو هەر شەوانە فیلتەرەکان بە ئاسانی ئاسانی خۆ کەس ئاگای لێ نییە خۆ بەس خەڵک ئەیبینێ خۆ حکومەت کوا هەیە لەم وڵاتەیە حکومەت ئەگەر هەبێ ئەبێ بێت ئەو شتانە چاکە فیلتەریان ڕێگان پێ نەیە و دووکەڵە بێتە سەر جارە و معمەلی ئاسنین کە لێرەیە معمەلی ئاسنەکە ئیشەکە هەر بە تەواوەتی هەچی دووکەڵەکەی بۆ ناو باسیان بڕۆچی لە نەخۆشخانەی هیوا هەچی شێرپەنجەی هەمووی خەڵکی بازیانە تیاتی. یانی بوونی ڕێژەی شێرپەنجە لە بازیانە زیاترە لە شوێنەکانی زۆر لە هەموو شوێنەکانی کە زیاترە باوەڕ ناکەم هیچ بازیان زیانەکەی خەڵکی بازیان و گەنجی بازیان تا چەند سوودمەند بووە لەم کارگانە بۆی هەلی کاریان بۆ بڕەخسێنن؟ بە هیچ شێوەیە سوودمەند نییە بڕۆ هەچی فلیپینی و عەرەب و سووری ئەمانە هیچی خەڵکی بە دەگمەن تیاێت تیایەتی ناڵم هەر هیچی تیان نییە بەڵام زۆر بە دەگمەن تاک تاکە ئیش ئەگەر بەهۆی واسە واسەکاریەوە چوبێتەوە شوێنێک نا سوودمەند نەبوو. باشە بۆچی خەڵکی بیانی ئەیەنن لە کاتێکا خەڵکەکەی خۆیان خەڵکی ناو ناحیەی بازیان کە زەرەرمەندە لە ڕووی تەندروستیەوە لەو کارگە. خەلەلی ئەم وڵاتە لەوایە ئێمە چەنەها گەنجمان هەیە پێگەیشتووە زانکۆی تەواو کردووە جامیعەی بڵێن لیترەوە تەخەڕوجی کردووە هەرێکی لە بوارێکە لە باری نەوتا لە بواری چیمەنتۆیا لە بواری هەموو ئەم کارگانەی کە هەیە ئەتوانێت گەنج کاوانی کە تەخەڕوجیان کردووە لێ تاعینیان کەن بۆ بیانێک هێنێ ئەزڵێن خەڵک بێ ئیش و کارە فەرموو ئێ تۆ باشە جا کابرا خۆ تەخەڕوجی کردووە شەهادێکی هێناوە بۆ بۆ مهندیسی شتێک لە بوارەکەی خۆیان ماخولە بێ عەرەبانە پاڵ پێوە یا حەماڵی بکە شتی وا بێ دووکەڵە پیسەکەش ئەو هەڵێم دووکەڵە پیسەکەش بۆ ئێمە و تاوە هەرەوەیە جیاواز لە ناوچەکانی تر کۆمەڵێکی زۆر کارگەی لێیە دووکەڵ و پاشەڕۆی ئەو کارگانە تا چەندێک کاریگەری خراپی لەسەر کەشوهەوای ناحیەی بازیان هەبوو؟ وەڵایی زۆر زۆر کاریگەری لەسەر ناوچەکە بووە ژینگەی تەواو پیس کردووە. هەست بە پیسبوونی ژینگەکەتان ئەکەن؟ بەڵێ زۆر زۆریش. باشە ئەی خەڵکەکەی تا چەند سوودمەند بووە لەو کارگانە کە هەلی کار بۆ گەنجەکانی بڕەخسێنێت؟ هیچ سوودمەند نەبووە و هیچ ئیسفادەیەکی بۆ ناوچەی بازیان نییە. باشە یانی زەرەرەکەی بۆ بازیانە بەڵام سوودەکەی؟ زەرەرەکەی بۆ بازیانە و سوودەکەشی بۆ خەڵکی تر. هیچ ئیسفادەیەکمان لێی نەبوو. حکومەت تا چەند چاودێری ئەو کارگانە ئەکات بۆ پیسکردنی کەشوهەوای ئەم ناوچە یان بۆ بەکارهێنانی فیلتەرە بۆی کەمتر زیانی هەبێت؟ وەڵایی دووکەڵەکەی بە ئاسمانا بڵاوە بێتەوە بە تایبەتی ئەو مەعمەل ئاسنەکان زۆر ژینگەی پیس کردوە بە زۆر زۆریش. دووکەڵی پیسی زۆرە ئەو مەعمەلە. هەر زۆر زۆر. داواکاریتان چیە وەکو خەڵکی بازیان؟ وەڵایی داواکاریمان ئەوەیە خزمەتگوزاریمان بۆ بێنن خەڵکەکەی زۆری تووشی نەخۆشی بووە تووشی سەرەتان بووە ژینگەکە تەواو پیس بوو. بوونی ئەو کارگە زۆرانەی لە ناحیەی بازیانە هەیە بە بەراورد بە ناوچەکانی تر لە بازیانە زیاترە تا چەند زیانی تەندروستی و کەش و هەوای لە خەڵکی بازیان داوە؟ وەڵا بەڕاستی ژینگەیەکی زۆر پیسمان هەیە زۆر زۆریش. باشە ئەی وەکو گەنج تۆ وەکو گەنجێک و هاوڕێکانت تا چەند سوودمەند بوون لەو کارگانە بۆی هەلی کارتان دەست بکەوێت؟ بەڕاستی ئێمە زۆر هەوڵمان داوە بەڵام هیچمان نەبووە بە هیچ. ڕۆیشتوون بۆ لای کارگەکان سیڤیتان تەقدیم کردووە بزان وەرتان ناگرن؟ بەڵێ چووین بەڵام هیچ نەبووە. وتیانە زۆرن خەڵکی زۆرە. باشە وەکو ئەوەی من کە بیستوومە ئەڵێن خەڵکێکی زۆری بیانی تیایا کار ئەکات لە کاتێکا بیانیەکان هەلی کاریان بۆ بێ بۆچی بۆ خەڵکی ئێرە بۆ گەنجی ئێرە بۆ ئەوانەی کە دەرچووی زانکۆ پەیمانگان و لە ناحیەی بازیان ئەژین لەوێ بۆمان کار نییە بەڵام بۆ بیانیەکان کار هەیە. بەڕاستی ئەو بێ پرسیارە لە حکومەت بکرێ چونکە ئەوە بۆ بیانەکان بۆ خەڵکی خۆمان نین هیچ کات. وەڵا زۆر زۆر پیسی کوتم مناڵەکانمان نەخۆشە مناڵەکانمان ئەڕشێتەوە بەخوا دوێنێ کوڕەکەمان بردو ئێستا لە سلەیمانی هاتمەتەوە یانی چوس و هەواکەی دی بۆ بازیان ماڵ و مناڵمان چوسی سوکتون و ڕسانەوەش بووە. یانی بە بۆنەی ئەو هەوا پیسەوەیە مناڵەکانتان تووشی ئەوە بێ؟ بە بۆنەی ئەو هەوا پیسەوە بەڵێ. باشە ئەی چی ئەکەن لە حاڵەتێکا ئەو تۆ بە بەردەوامی هەوا پیسەیە بەسەرت ئەچێ؟ خۆشمان نییە و کرێچیشین و. یانی ئێستا ئەگەر حکوومەت چاودێری ئەو مەعمەلانە بکات فیلتەریان بۆ دابنێت کەشوهەواکەی ئاوا ئەمێنێتەوە؟ نامێنێتەوە ئیشەڵا چاکە بێ. باشە ئەی وەکو هەلی کار منداڵی ئێوە با بڵێین کەسوکاری ئێوە گەنجی ناحیەی بازیان تا چەندێک سوودمەند بووە لەوەی کە لەوێ لەو مەعمەلانە کاریان دەست بکەوێت؟ وەڵا وابزانم زۆر کەس کاری دەست کەوتووە هەندێکی وابزانم کاری جبسی دەست کەوتووە. چی دەست کەوتووە؟ جبس. لەو مەعمەلەکان ئای جبل و ماست و لەو مەعمەلانە. لەوێ کارەکەن؟ لەوێ کارەکەن بەڵێ. باشە چ داواکاریەکتان هەیە ئێوە؟ چی داواکاریەکمان داواکاری ئەوەمان هەیە ئاگاتان لە فەقیر و هەژاری خۆتان بێت. دووکەڵ و پاشەڕۆی ئەو کارگانە تا چەندێک کاریگەری خراپی لەسەر کەشوهەوای ناحیەی بازیان هەبوو؟ وەڵی زیانێ زۆر زۆریە بەیانیان خاسم بەیانیان چاو چاو نابینم جادەیە. کورە ئارەوەڵا بۆ خەڵکی بازیان هەیە تێ بڕۆ تۆ موبەریدە ئاڵەکەی هەرچیەک ئەڵەکەی هەموو یەتە ژوور هەرچی خاز و پیسیە و مەعمەلانەی هەموو یەنێتە ژوور. بڕۆ چی لە نەخۆشخانەی هیوا هەچی شێرپەنجەی هەمووی خەڵکی بازیانە تیایە. کاریگەری لەسەر ناوچەکە بووە ژینگەی تەواو پیس کردووە. ئێستا بڕۆ هەمووی سنگی تەواو نییە لە ڕووی تەندروستیەوە هی ئەو مەعمەلە ئەو مەعمەلانە لە دووی شەو ئەو فلتەرانە ناکەنەوە سیارەیە غەسل کە بیشۆرە لەبەر دەرگاکەدان یان لە ماڵەدان بەیانی هەر سەرۆسی جامەکە کە ئەونی تۆز لەسەرە. هەوای ژینگە پیسیەکەی بۆ ئێمەیە ئەزانی چۆنە پارەکەشی و سەرمایەکەشی بۆ حکومەتەکەی و بۆ پیاوە دەوڵەمەندەکانە. بەراورد کراوە لەگەڵ ناوچەکانی تری هەرێمی کوردستانە بە نسبەی 80 بۆ 90 ڕێژەی شێرپەنجە لەم شارەیە زۆر زۆر بەرزترە. بەڕاستی یانی کەشوهەوای بازیانی پیس کردووە ئێستا حەزەکەی یەک دەقە خۆت بشۆ دوای پێنج دەقە دەموچاوت هەر تۆز و خۆڵە. ئەوان کاکە پارە ئەدەنە حکومەت کاکە پارە ئەدەنە حکومەت بۆی کەوا بڵین باسی نەکرێ ئەنایسەوە تا فیلتەر فیلتەر کوا ئیشەکە بە شەوان هەمووی دوکەڵە. ژیانمان حەرام بووە و خۆڵ و تۆزی ئەم میللەتەی کوشتووە و کەش و هەواکەی سەر خانووەکان هەر داگری. وەڵای وەکو خەڵکی بارزانی هیچ باوەڕ ناکەم لە سەتا هەشتای سواری لێ پەنجاشی سواری لێ کرد. یانی زۆربەی ئەو کارمەندانی کە هەیانە خەڵکی دەرەوەی بازیانن. هەمووی دەرەوەی بازیانە هیچ شتێکی بۆ بازیان نیە هیچ خزمەتگوزاریەک بۆ بازیان نەکرا. تۆ کەس ئەناسی یان بۆ نمونە خزم و کەس و کار نزیکی خۆت هەیە لێرە لەو کارگانە بیزانی کە ئیش بکات لێرە؟ وەڵا وەکو خۆم نا هیچ هیچ هیچمان نیە لێرە هیچ کەسێکمان لێرە نیە لێرە ئیش کە. باشە کەواتە ئەو دوکەڵ و پیسیەی بۆ خەڵکی بازیانە بەڵام هەلی کارەکەی بۆ بازیان نیە. هەمووی بۆ بازیانە و ئەو پارەکەشی بۆ دەوڵەمەنەکان. کەواتە ئێوە ئاگادارن کە ئەو دووکەڵ و پیسیە تا چەند زیانی هەیە بۆ تەندروستی و بۆ بۆ تەندروستی ئەو خەڵکەی کە لە ناو بازیانە. کورە ئارەوەڵا بۆ خەڵکی بازیان هەیە تێ بڕۆ تۆ موبەریدە ئاڵەکەی هەرچیەک ئەڵەکەی هەموو یەتە ژوور هەرچی خاز و پیسیە و مەعمەلانەی هەموو یەنێتە ژوور. باشە داواکاریتان چییە چۆن کارێک بکرێت کە هەم ئێوە زەرەرمەند نەبن هەم لە لایەکی دیکەشەوە ببێتە لانی کەم هەلی کار بۆ گەنجانی ئێرە بڕەخسێت چیتان بۆ بکەن؟ وەڵی دا ئێستا من وەکو خۆم وەکو خۆم دا ئەوەی بەم داواکاری منەوە هەتا گەنجی بازیان وەسابێ هیچ گەنجی یەک شوێنێکی کە نێن ناوەڵ تۆ تا بازیان وەسابێ بۆچی خەڵکی ئێرەیانن خەڵکی شوێنی کارن لێرە ئیشکە وایەن. ئەو کۆمەڵە مەعمەلە زۆرەی کە لە ناحیەی بازیان هەیە لە شوێنەکانی تر نیە تا چەند کاریگەری لەسەر کەش و هەوای و هەناسەدانی خەڵکی ناو بازیان کردووە؟ وەڵا هیچ بە نسبەت منەوە هیچ هینێکی نییە کێشەی ناڵە چونکە با یەک شت پێ بڵێم ئەم زەویانەی کە خەڵک فرۆشتوێتی چێ فرۆشتوێتی سەحەب ئەرزەکە نەی فرۆشتووە حکومەت هینی چییە خەتای چییە من مڵکی خۆمە فرۆشتم بە کارە پارەم لێساندووە وایە ئەمڕۆ بۆ دەبێ یەخەی حکومەت بڵێم کاکە ژینگەی پیس کردووە. باشە ئەمە وەکو زەویەکە باسە کرد کابرا خۆی فرۆشتێتی و ینی ئەوەی کردووە بەڵام ئێستا ئەو کارگانە دووکەڵی زیان بەخش بۆ چواردەور بڵاوەکەنەوە ئەم دووکەڵە تاسیری نییە لەس بۆ چواردەورانی خەڵکی پێ بڵێم ناڵێن زیانی هەیە ئەو کرێکارانی لەوێ ئیش دەکەن لە ناو مەعمەلەکانە بۆ تا ئێستا نەمانی کرێکارێک نەخۆش کەوێ ئەی بۆ ئەم خەڵکە بۆ دەوری هەیە؟ باش ئەو کرێکارانەی لەوێ ئیشەکەن خەڵکی بازیان یاخود بیانی؟ بیانی تایە بازیانی تایە خەڵکی سلێمانی لێ هەموو نەوەکان لێ کاک. باشە بۆچی زیاتر خەڵکی بازیان لەوێ کەلی کاری دەست ناکەوێ بۆچی بیانی هەن لە کاتێکا کۆمەڵێکی زۆر خەڵکی بازیان بێکارن؟ یەک شت پێ بڵێم کولی مەعمەلێک بگرە سەد نەفەری بازیانی لێ تیایەتی چۆن تیانی؟ باشە من هاوڵاتیانی کە دوێنم ئەڵێن خەڵکی بازیانی زۆر کەمە و زیانیشی هەیە بۆ. ئەوەی کە عەرزەکەی فرۆشتووە هەر ئەوە لەوانەیە خۆشی ئیش کا لەوێ دەڵێ تەپوتۆزم بۆ دێ ئەگەر تەپوتۆزت بۆی بۆ فرۆشتووتە برا بەڕێز ئێستا باجی فرۆشتنەکەی ئەدا. ئارە وەڵا خۆ من خەڵکی ئێرە نیم خەڵکی مەنتیقەی ماوەتم لێرەیە ماڵ لەوەتی سەدام هەیە لێرەین دەوامەکەم لێرەیە تێگەشی بەڵام من ئێستا هیچ تەسیرێکی دووکەڵ تەسیرێک. لەو شوێنانە کار ناکەی لەو کارگانە؟ نا من لە زەراعە کارەکەم. لە گۆپاڵە هەر چواردەورشمان مەعمەلە. کەواتە ئێستا تۆ گلەیت لە خاوەن عەرزەکانێک کاتی خۆی فرۆشتویانە بەو کارگانە. ئەی ئەی ئەوان دەبێ گلەی خەڵک گلەی لەوان بکا گلەی بۆ لە حکومەت دەکەی. گلەی لە کارگەکان نەکەی. ها نەوەڵا گلەی لە کارگەکان نەکەی. کارگە کاکە تۆ کڕیوتە ئەگەر بیکڕی بۆ دەیدەی ئەی بە بەلاش پارە دەی بە خەڵک ها ئەی بۆچی کڕێ بۆی کڕێ من ئەمە دوکانم داناوە ئەگەر ئیسیفادە نەکەم نییە دەیدەمەوە بە سەحبەکەی. ئەو کۆمەڵە مەعمەلە زۆرەی لە ناحیەی بازیان و چواردەوری بازیان هەیە لە شوێنەکانی تری کوردستان نییە. تا چەندێک دووکەڵ و پاشماوەکەی تاسیری لەسەر کەش و هەوای بازیان هەبوو؟ وەڵا تاسیری هەیە تاسیری زۆرە. چۆنە تاسیرەکەی؟ وەڵا تەسیرەکەی ژینگەی پیس کردووە و ئەوەی ئەرە وەڵا ژینگەی پیس کرد. باشە بووەتە هۆی بڵاوبوونەوەی نەخۆشی لە ناو خەڵکی بازیان؟ وەڵا بچۆ لە خەسەخانە پرسە هەرچی ئەو خەسەخانە وا ئەڵێن ئەڵێن. باشە ئەی وەکوو گەنجەکانی ئێرە وەکوو خەڵکی بازیان تا چەندێک کاریان دەست کەوتووە لە ناو ئەو مەعمەلانە؟ وەڵا من خۆم کوڕم هەیە خەڵکی دێیەکەشە تەعین نەبووینە. خەڵکی نزیکی مەعمەلەکانیشە؟ خەڵکی هەیاسی مەیاسی مەعمەلەکە لە هەیاسیە. باشە یانی دووکەڵ و زیانەکەی بۆ خەڵکی بازیانە بەڵام هەلی کارەکەی بۆ بازیان نییە؟ زەرەرەکەی بۆ هەموو بازیانە بە هەر بۆ هەیاسی نییە. مەبەستمە زانم خەڵکی بازیانە یانی لەوێ کاریان کەم دەستەکەوێ یان وەریان ناگرن یان بۆچی زیانەکەی بۆ ئێرەیە و قازانجەکەی بۆ ئەمان نییە؟ وەڵا ئیتر ئاوایە بڵێین چی دەسەڵاتمان هەیە. داواکاریتان چییە؟ وەڵا داواکاریمان ئەوەیە کوا ژینگە پارت هەوڵێکمان بۆ بدا و تۆزێک ئەو فلتەر و شتی بۆ دانێن ئەو خەڵکە لە دەست نەخۆشی نەجاتی بێ و. ئەو کارگا زۆرانی کە لە ناحیەی بازان و چواردەوری بازیان هەیە لە ناوچەکانی کوردستان یانی ناوچەکانی تر نییە چەندێک زیانیان بۆ کەش و هەوا و خەڵکی ناو بازیان هەبوو ئەم کارگانە؟ سەرەتا بەخێرهاتنتان ئەکەم ئەو کارگانەی کە لە ناحیەکە بازیان و لە چواردەوری هەیە زیانی گیانی گەلە گەلە زۆری هەیە یعنی وای لێ کردووە ئۆکسجینێکی پاک لەم شارەیە بەدی ناکرێت هەواکەی پیس کرد زۆر زۆر پیسی کردووە ینی بە کەڵکی وەنە ژیانی تیا بەسەر بەری کاریگەری تەندروستی تا چەند لەسەر خەڵک هەبوو وەکو نەخۆشی کاریگەری تەندروستی زۆر زۆرە بەتایبەتی نەخۆشی شێرپەنجە یعنی بەراورد کراوە لەگەڵ ناوچەکانی تری هەرێمی کوردستانە بە نسبەی 180 بۆ نەوەتی ڕێژەی شێرپەنجە لەم شارەیە زۆر زۆر بەرزترە زۆر زۆر زیاترە. باشە ئەمە وەکو زیانەکەی ئەی گەنجەکانی ئێرە تۆ وەکو گەنج و گەنجانی چواردەوری خۆت تا چەندێک سوودمەند بوون لەو کارگانە کە هەلی کاریان بۆ بڕەخسێنن؟ ڕاستەکەی وەکو هەلی کار من لە 2012ەوە خەریجم محاسبیم تەواو کردووە هەرچی مەعمەلی ئەم چواردەورەشە هەرچی کارگەی ئەم چواردەورەیە سیڤیم بردووە وەکو وەرگردن وەرناگیرێ ئیلا ئەبێت ئیلا ئەبێت واسەیەکی گەورەتە بێت بە واسە وەرەگیرێ هینا وەکو کەسێکی ئاسایی بڕێ سیڤی تەقدیم کەیت و وەربگیرێت شتێکی وا زۆر زۆر مەحاڵە. وتت من تەخەروجم کردووە و سیڤیشم بردووە بۆ کارگەکان وەریان نەگرتووە. بەڵێ. باشە بۆچی زیانەکەی بۆ خەڵکە هەوا پیسەکەی بۆ خەڵکە دووکەڵەکەی بۆ خەڵکە بەڵام سوودەکەی بۆ خەڵکی بیانیە بۆ دەرەوەی ناحیەی بازیان یان بۆ خەڵکی بیانی و عەرەب و ئەو کەسانەی ترە؟ ئەوە ئەکەوێتە سەر لایەنی پەیوەندیدار کە بتوانێت هەڵسێ بە بەو کارە لەم وڵاتەی ئێمەشا بە تایبەتی ئەم چواردەورە هەلی کار ناڕەخسێ بیر لە گەنج ناکرێتەوە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەوە لایەنی پەیوەندیدار لێپرسینەوەی نییە نە لەگەڵ کۆمپانیا نە لەگەڵ شەریکەیە عقدێکی واشی نییە تاوەکو بتوانێت هەلی کار بۆ گەنجی ئێرە بڕەخسێنێ. ژینگەی بازیان ئەوەی کە ئێمە لە تەلەفیزۆنی بینین بەڕاستی پیس بووە زۆریش. یانی هەست بە گۆڕانی کەش و هەواکەی ئەکەن؟ بە تەئکید وایە وەک جاران نەماوە ڕاستیەکەی. خەڵک تا چەند تووشی نەخۆشی بووە بۆ ئەم کارگە؟ ئەوەی کە ئێمە لە تەلەفزیۆن ئەیبینین ڕاستیەکەی ئەوەیە ئەڵێن لە بازیان لە هەموو شوێنەکان بە پێی خەسەخانەی هیوا ئەڵێن بازیان لە هەموو شوێنێک زیاتر خەڵکی بازیان زۆربەی تووشی نەخۆشی شێرپەنجە بووە. بەڵێ بە تەئکید وایە. باشە ئەی ئەمە وەکو زیانەکەی وەکو سوودی تا چەندێک هەلی کار بۆ گەنجی ئێرە هەبوو؟ بەڕاستی زۆر کەمە من خۆم یەکیان خۆم یەک دوو کوڕی دەرچووم هەیە بە هیچ شێوەیە هەچەنەکەم بۆم دانەمەزراوە تا ئێستاش. چۆن داوای کار بکەن لەو کارگانە؟ ئەی وەڵایی ئەمە نەمان هەوڵ داوە بە هیچ شێوەیە نییە بۆ خەڵکی بازیان لە ڕاستی بۆ خەڵکی بازیان زۆر کەمترە. کەمترە. باشە بەڵام ئەڵێن کرێکاری بیانی زۆری لێیە بۆچی بۆ بیانەکان کار هەیە بەڵام بۆ وانەی وەڵایی نازانم ئەوەی من ماوەیەکە ئەم 20 زوو ئەیان و ئەوان تۆزێ بە کەمتر ئیشەکەن ڕاستەکەی ئەوانیش کۆمەڵێک مقاولات و ئەوانەی کە لەوێیە ئەوان زیاتر هەوڵی ئەویانە دا کێ بە کەمتر ئیشکا بەوە ئیشکە. باشە بۆچی زیانەکەی بۆ خەڵکی بازیانە هەوا و دووکەڵە پیسەکەی بۆ خەڵکی بازیانە بەڵام سوودەکەی بۆ بازیان نیە. بەڕاستی ئێمە ئەوە بێ لە حکومەت بپرسین ڕاستیەکەی ئەوە هەقە حکومەت جوابی ئەومان حکومەت تا چەند چاودێری ئەم کارگانە کەن بۆی فلتەر بەکار بێنن؟ لە تەلەفیزۆن ئەیبینین ئەڵێن فلتەر و چۆن ئەڵێ کۆمەڵێ شت بەکار هاتووە ئیتر. ئەوەی کە ئەیبینین ئێمە زیاتر لە تەلەفزیۆنەوەیە ڕاستیەکەی. زۆر سپاس. سەرچاوە. ئەزیزان وەکو ئەبینن ئەم پیاوە بەڕێزە ئەڵێ دوو کوڕم هەیە کە دەرچووی زانکۆ و پەیمانگان بەڵام چەندین جار چووین داوی کارمان کردووە زۆر هەوڵمان داوە هیچ سوودێکی نەبووە و وەرنەگیراون لە کاتێکا کرێکاری بیانی زۆری لێیە ئەو کارگانە لەگەڵ ئەوەشا زەرەرێکی تەندروستی لە ڕووی کەشوهەواوە بۆ خەڵکی بازیان هەیە وەکو باسی کرد بەپێی ئەو سەرژمێریانەی کراوە لە ناو نەخۆشخانەی هیوا زۆربەی ئەو کەسانەی تووشی نەخۆشی شێرپەنجە بوون خەڵکی بازیانی تێدایە واتە بەهۆی ئەو کەشوهەوایە هەوایەوە تووشی نەخۆشی بوون. دووکەڵ و پاشەڕۆی ئەو کارگانە تا چەندێک کاریگەری خراپی لەسەر کەشوهەوای ناحیەی بازیان هەبوو؟ وەڵی زیانێ زۆر زۆریە بەیانیان خاسم بەیانیان چاو چاو نابینم جادەیە. کورە ئارەوەڵا بۆ خەڵکی بازیان هەیە تێ بڕۆ تۆ موبەریدە ئاڵەکەی هەچیەک ئەڵەکەی هەموو یەتە شوور هەچی خاس و پیسی و مەعمەلانەی هەموو یەنێتە شوور. بڕۆ چی لە نەخۆشخانەی هیوا هەچی شێرپەنجەی هەمووی خەڵکی بازیانە تیایە. کاریگەری لەسەر ناوچەکە بووە ژینگەی تەواو پیس کردووە. ئێستا بڕۆ هەمووی سنگی تەواو نییە لە ڕووی تەندروستیەوە هی ئەو مەعمەلە ئەو مەعمەلان لە دووی شەوە فلتەرا ناکەنەوە سارەیە غەسل کە بیشۆرە لەبەر دەرگاکەدان یان لە ماڵەدان بەیانی هەر سەرۆسی جامەکە کە ئەونی تۆز لەسەرە. هەوای ژینگە پیسیەکەی بۆ ئێمەیە ئەزانی چۆنە پارەکەشی و سەرمایەکەشی بۆ حکومەتەکەی و بۆ پیاوە دەوڵەمەندەکانە. بەراورد کراوە لەگەڵ ناوچەکانی تری هەرێمی کوردستانە بە نزبەی 80 بۆ نەوەتی ڕێژەی شێرپەنجە لەم شارە زۆر زۆر بەرزترە. بەڕاستی یانی کەشوهەوای بازیانی پیس کردووە ئیسە ئێسا حەزەکەی یەک دەقە خۆت بشۆ دوای پێنج دەقە دەموچاوت هەر تۆز و خۆڵە. ئەوان کاکە پارە ئەدەنە حکومەت کاکە پارە ئەدەنە حکومەت بۆی کەوا بڵین باسی نەکرێ ئەنایسەوە تا فیلتەر فیلتەر کوا ئیشەکە بە شەوان هەمووی دوکەڵە. ژیانمان حەرام بووە و خۆڵ و تۆز ئەم میللەتەی کوشتووە و کەش و هەواکەی سەر خانووەکان هەر داگری. مەعمەلە زۆرەی کە لە نزیکی بازیان هەیە لە شوێنەکانی تری کوردستان نییە. تا چەندێک کاریگەری لەسەر کەش و هەوای بازیان هەبووە ئەو کارگانە؟ وەڵایی زۆر زۆری هەبووە بەڕاستی یانی کەش و هەوای بازیانی پیس کردووە ئیسە ئێسا حەزەکەی یەک دەقە خۆت بشۆ دوای پێنج دەقە دەموچاوت هەر تۆز و خۆڵە یانی بە جدی. کاریگەری ئەو کارگانە ئەو مەعمەلانەیە بەڵێ ئەنجا ئەوان ئەڵێ فیلتەرمان بۆ دانا فیلتەری چی وەڵایی لە دوای پێنجی بەیانیەوە ئەیکەنەوە باوەڕکە نییە بەقەی بڵێم چی یەک تەن دووکەڵەکە هەستی پێ ئەکەن کە جیاوازە لەو کاتە بەڵێ بەڵێ ئەڵێ دامان ناوە بەڵام بە ڕۆژ نایکەنەوە ئەوان ئەچن بە شەوان ئەیکەنەوە بەڵێ. حکومەت بە شەوان چاودێریان ناکا بزان ئەو فلتەرانە بەکارێن یان نا؟ وارە نەوەڵا حکومەتی چی حکومەت خۆ ئەین خۆیان ئەوان. باش ئەمە وەکو زیان ئەی وەکو گەنجی ناحیەی بازیان تا چەندێک هەلی کاریان بۆ ڕەخساوە لە ناو کارگانە؟ وەڵایی وەڵایی باوەڕەکەی خۆمان چەند جار ئەچین بۆ مەعمەلانە ئەڵێن کرێکارمان ناوێ بەڵام بڕۆ سەیری کە هەمووی یەزدی و سوری و عەرەبن بەس ئەوان وەرەگرن ئیتر نازانین بۆچی ئێمە وەرناگرن نازانین. یانی ئی بیانی تیایە بەڵام ئی ناو بازیانی تیایە؟ بەڵێ. هۆکاری چییە خەڵکی ئێرە وەرناگرن بەڵام زیانەکەشی بۆ ئێرە؟ ئەزانی چۆنە ئەوان بە پارەی کەم ئیشەکەن ئەوان پارەی کەمتریان نێنیە و ئیشی زیاتریان پێەکەن بەڵام گەنجەکانی خۆمان بۆ پارە زۆر ئیش ناکەن ئیستا جاری وایە 200 هەزارێن بۆوان ئێمە بۆ ئیش ناکەن بەڵام ئەوان ناچارن ئەبێ ئیشکەن. باشە کەواتە چیتان بۆ بکرێ باشە چ داواکارێکتان هەیە کە سوودێک لە وەکو زیانی هەیە بۆتان سوودیشتان پێ بگەێنێ؟ وەڵی داواکاری ئەوەی کەوا ئەوە تاو گەنج هەموو گەنجە بی ئیشە کاکە کەسی کار ئیشیان نایەنێ بۆ بۆ خەڵکی بیانیە زیانەکەی بۆ ئێمە و قازانجەکەی بۆ خەڵکە بۆ کاکە بۆ سووری بۆ عەرەب بۆ بۆ یا بۆ سینیانە ئیسفادەکەی بۆ ئەوانە و زەرەرەکەی بۆ سینیشی لێ بەڵێ زۆربەی سینیە زیانەکەی بۆ ئێمە و قازانجەکەی بۆ ئەوان. هە زۆریش هەیە خاڵە هەم هەیشە و هەم ئەوەیش کەوا بڵێن ئەو نەفەرانیشمان هەیە بێکارە هەم بڵێن تەپوتۆزەکەی بۆ ئێمەیە کەسابەتەکەیشی بۆ عارەب و سووری و ئەمانەیە. خێرەکەی بۆ خەڵکی دیکەیە و زیانەکەی بۆ خەڵکی بازیان. زیانەکەی بۆ بۆ بازیانانە ئەوە کانترێکیشی بۆ عارەب و سووریە. هەست بە گۆڕانی کەش و هەوا ئەکەن یاخود هەستان کردووە خەڵکێکی زیاتر لە بازیانە تووشی نەخۆشی بووبێ؟ بەڵێ ئارەوەڵا ئیسە حالیان ئیسە خۆشم نەخۆشم و نەخۆشی دڵم هەیە نەخۆشی تەنگە نەفەسیم هەیە هەر ئینە مەعمەلانەیە. حکومەت چەندێک چاودێری ئەم مەعمەلانە کا بۆ ئەوەی فیلتەر بەکار بێنن زیانی کەمتر بێ بۆ هاوڵاتی؟ حکومەت حکومەت ئەوان کاکە پارە ئەدەنە حکومەت کاکە پارە ئەدەنە حکومەت بۆی کەوا بڵین باسی نەکرێ ئەنایسەوە تا فیلتەر فیلتەر کوا ئیشەکە بە شەوان هەمووی دوکەڵە. شەوانە دووکەڵەکەی زیاد دەکات. هەمووی دووکەڵەکان زیاد دەکات هەتا کاتی دەوام کاتی دەوامی گرێتەوە. باشە بۆچی شەوان فیلتەرەکان لابەن دووکەڵ زیاد دەکات بەڵام لە کاتی دەواما فیلتەر دانێن؟ چاودێری لەسەر نییە چاودێری لەسەر مەعمەلەکان نییە بۆ پیسی. لە شەوانە؟ نا نەواڵا. باشە ئێوە وەکو هاوڵاتیانی بازیان چوون بەو کارگانە یاخود گەنجەکانتان چوون بەو کارگانە داوای کار بکەن و کاریان پێ نەدەن؟ چەنێ داوای کارمان کردووە و هەتا بڵێی مزاهرەیش کراوە بەس هیچ ئیسفادەیەکی نەبووە نەخێر نەوەڵا. چیتان پێ ئەڵێن لەو کارگانە؟ ئەڵێ ئەڵێ یانی چۆن بڵێین کوردەکەی خۆمان پەڵپیان پەڵپەگرن و داواکاریان زۆرتر بەس عارەبەکە داواکاریان نییە بە کەمتریش ئەیکەن. بەڵام حسابی ئەوە ناکەن کە زیانی زۆری بۆ خەڵکەکەی هەیە لەبەر خاتری ئەوە خەڵکەکەی ئێرە وەرگرن؟ نە نەوەڵا ئەو حسابە بۆ ئێمە ناکەن کە بڵێن زیانی بۆ شەعبەکە هەیە و ئەوەتا جادەوبانەکانیشتان بینیوە کە چۆنە خۆ هیچ نەبێ جادەوبانەکانیشمان بۆ چاک. خزمەتگوزاریشتان نییە؟ هیچ شتێکمان بۆ ناکرێ هیچ شتێک ناکرێ ئەوەتا خۆتان جادەوبانەکان ئەبینن و بەرپرسەکانیش ئەیبینن بەس بەرپرسەکان کاکە لە شوێنە خراپەکان و نایان بەنە من لە شوێنێ ترۆیان بم بۆی کەوا جادەکان نەبینن. ئەو کارگانەی لە ناحیەی بازیان هەن کاریگەری هەبووە لەسەر کەش و هەوای بازیان؟ ئارەوەڵا ئارەوەڵای تۆز و خۆڵ دێ و ئیتر ژیانمان حەرام بوو خۆڵ و تۆز ئەم میلەتەی کوشتووە و نە فڕۆژەیەکی بۆ دەرەچێ و نە ئیشێکی تیایە ئەم بازیانە یانی هەست بە خراپبوونی کەش و هەواکەی بازیان ئەرە وەڵا تۆ ئێستا ئەنجا لە ئێستا و جەنابت لێرە بێ کەش و هەواکەی سەرخانوەکان هەر داگرێ تۆز و خۆڵە ئەوەنە دووکەڵی پیسی ئەوەندەی دووکەڵەکەی پیسە ئیتر زە ئەبێ هەر ئێوارە پەنجەرەکان داخەین لەبەرئەوەی کە خۆڵ و تۆز نەیەتە ژوورەوە. باشە بەس شەوان ئاوا دووکەڵی پیس بڵاوە بێتەوە یا بەڕۆژ؟ ئەرێ بە ڕۆژیش هەیە بەس بە ڕۆژ دیار نییە وەک شەو دیار نییە. شەوان زیاتر هەستت پێ ئەکەن؟ ئارەوەڵا زۆر زۆر. باشە ئەی چەنێک سوودی هەبوو ئەو کارگانە بۆی خەڵک لەوێ کاریان دەست بکەوێت؟ وەڵای ئامۆزا سوودی بۆ فەقیر نییە ئیلا بۆ دەوڵەمەندەکانە. بۆچی بۆ فەقیر؟ ئەی ئەی بۆ فەقیر دەبڕێ کوڕی فەقیرێکی دەبا تیابێ کەسی تیا نییە هەمووی دەوڵەمەند و دەست ڕۆیشتووەکان لەوێ دان ناون ئی فلیفینەکەی تیان ئی وڵاتەکانی تیان یەک زەلامێکی ناوخۆی تیان ینی خەڵکی دەرەوەی کوردستانی تایە بیانی تایە بەڵام بازیانی تیا ناوەڵا بازیان هەر هەرتیان نیە بازیان بۆ ئللا خۆڵ و تۆزەکەی بۆ میلەتەکەی و تەواو خۆڵ و تۆزەکەیەوە هەڵی مژن ئیسفادەکەشی بۆ خەڵکی ئیسفاکەشی بۆ دەرەوەیە باشە ئەی وەکو خزمەتگوزاری بازیان تا چەنێ خزمەتگوزاری بۆ کراوە جادە خەستەخانە مەکسەب؟ وەڵا خەسەخانەیەکی لێ ئەوە ئەوە هیچی تیانی ئەوەیە ئەنجا ئەوە جادەکانە کە تۆی بینی هەمووی تاسێ و قۆرتە و کۆڵانەکان ئەوە تا هەر ئللا خۆڵ ئەمە بی ساڵە لێرەین هەر ناتوان تۆزێ قیرمان بۆ بکەن تێ. هاوکاریتان چیە؟ وەڵا داواکاریمان ئەوەیە کۆڵانەکانمان بۆ قیر کەن و جادەکانمان بۆ خۆش کەن و ئەم مەعمەلانە تۆزێ خۆڵ و تۆزەکەی بەسەرماندا نێ و وەکو بەسەریشماندایە بێ ئیستیفایە با دوو زەلامی ڕەش و ڕووت دابنێ. ئەزیزان وەکو بینیتان ئەمە ڕای خەڵکی بازیان بوو کە بەداخەوە زۆربەیان باسیان لە کاریگەری کەش و هەوای ئەم ناوچەیە کرد کە ئێمەش بەڕاستی ئەوە بۆ خۆی کەمێکە لێرەین هەست بە تەنگە نەفەسی ئەکەین وەکو ئەڵێن کە نزیکی شەو بۆ ئیتر فیلتەرەکان لێکەنەوە دووکەڵێکی زیاتر ناوچەکە ئەگرێ و نەخۆشێکی زیاتر لە بازیانە بڵاو بێتەوە بۆی ئەو هەوا هەڵەمژی کاریگەری تەندروستی خراپی هەبووە چونکە تێکەڵی هەوا و ئۆکسجین بۆ و زیان بە لەشی مرۆڤەکانی ئێرە گەیەنێت و هەروەها جگە لەوەی کە ئەم زیانەی بۆ ئەمان هەیە هەلی کاری بۆ گەنجەکانیش دەست دەست ناکەوێت چونکە خەڵکی بیانی دەیەنن خەڵکی با بڵێین فلیپینی و عەرەب و ئەوانەی سووری ئەوانەی کە لە دەرەوەی هەرێمی کوردستان بە نرخێکی کەمتر ئیشەکان لەوێ کاریان زیاتر دەستەکەوێت وەک لەوەی خەڵکی بازیان کە کاری دەست بکەوێت بەڵام بەداخەوە کە زیانێکی زۆری بۆ ئێرەش هەیە هیوادارین هەرچی زوو حکومەت بەهانای خەڵکی ئێرەوە بێت چاودێریکی توندی ئەو کارگانە بکا بە تایبەت لە شەوانە کە باسیەکەن کە فیلتەرەکان لابن و دووکەڵێکی زیاتر و پاشەڕۆیەکی زیاتر بەسەر هەوای ناحیەی بازانە بڵاوە بێتەوە. پایم ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.